تایبەتی بەرزدەن رخێن و یەکێتی بوونش باشە نەزیەکی مەزن وەسف دەکەن. بە پێویستی دەزانن چۆن لە ڕابردوودا یەکێتی باخی باتاوی چین و توێژەکانی کۆمەڵگەی کوردستانیدا و دروشمی سەرەکی شینەوبوونەوە بووە لە داتوشدا لە سەر ئاستی وەرگان و ڕێکخستنەکانیدا گرنگی زیاتر با توێژی گەنجان بدات. یەکێتی ئەو حزبەی دروشمی هەمیشە نوێبوونەوە و ئاشتی و دیموکراسیە، حزبێک با درێژایی مێژوو لا پێناو مافەڕەواکانی گەلی کورد تێکۆشاوە و خەباتی کردووە بۆ چەسپاندنی دیموکراسی لە کوردستاندا. مێژوو سەلمان دوێتی یەکێتی لە کۆبوونی هەبوو بێت ئاشتی و ئارامی و ئاوادانی و دیموکراسی بەرجەستە بووە. گەنجانی کەرکووکیش ڕۆڵی ئەو حزبە لە خزمەتکردنی کەرکووک و کوردستان بەرز دەنرخێن و یەکێتی بوون با شانازیەکی گەورە وەسف دەکەن. دیارە یەکێتی نیشتیمانی کوردستان لە هەموو کاتە جیاوازەکاندا هەڵقوڵاوی ناخی جەماوەر و ناخی گەلی کوردستان بووە. بۆیە یەکێتی بۆتە پارێزەری دیموکراسی، بۆتە پارێزەری خەڵکی کوردستان و بۆیە خەڵکی کوردستان بە ئومێدەوە لە حیزبە دەڕوانن. لە ماوەی ئەم چەند ساڵی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستاندا خزمەتێکی زۆری بە کۆمەڵانی خەڵکی کوردستان کردووە لە ڕووی هەموو شتێکەوە، بۆ نمونە هێز بێت یان ئەوەتە ئاشتی بێت دیارە شتەکان. یەکێتی نیشتیمانی کوردستان لە سەردەی دامەزراندنیەوە پەیامی ئاشتی و نوێبوونەوە و گێگرتنەوەی کۆمەڵانی خەڵک بووە. لەم ساڵانەی دوای شاهری یەکێتی بۆ توانیوێتی بەرەنگاری سەرجەم قۆناغە سەختەکانی ژیان بێتەوە و بێتە هۆی هێنانە دیاوەتەکانی گەلی کورد، هەر یەکێتی بۆ توانیوێتی بێتە هەوێن یەکریزی نەتەوە. گەنجانی کەرکووک بە پێویستیشی دەزانن وەک چۆن لە ڕابردوودا یەکێتی گرنگی بە سەرجەم چین و توێژەکانداوە، لە داهاتوشدا گرنگی زیاتر با توێژی گەنجان بدات لە سەرجەم ئۆرگان و ڕێکخستنەکاندا. بەو پێی یەکێک لە دروشمە سەرەکیەکانی نوێبوونەوەیە. یەکێتی بتوانێت زیاتر بایەخ بە چینی گەنجان بدات و هەروەک دەبینی لە ڕابردوودا چۆن بایەخی بە گەنجان داوە یەکێتی واتە نوێبوونەوە واتە ئاوەدانی. ئێمە وەکو دەبینین ئێستا لە پەرلەماندا لە سەرجەم بوارەکانی ترکیانەکانی تری حزبدا دەبینین کە هەر هەمووی ئێستا بەرەو گۆڕانکاریەک دەچێت و کە چینی گەنج زیاتر برەوی پێدرا و زیاتر شۆ پێشەوە. من وەکو ئەندامێکی یەکێتی نیشتیمانی کوردستان پێم خۆشە لە ئایندەدا بتوانن خزمەتێکی باشتر و چاکتر بە چینی لاوان و خوێندکاران بدەن بۆ دەستەبەر کردنی مافەکانیان. لەگەڵ دامەزراندنی بەیادی دامەزراندنی یەشێتی نیشتیمانی کوردستان، مەکتەبی سیاسی یەشێتی و سەرجەم دەستگاکانی یەشێتی لە هەوڵی ئەوەیە بن کەوە کار لەسەر ئەوە بکەن بۆ هێنانە پێشەوەی کۆمەڵێک کادیری گەنجی بە توانای لێهاتوو و پێدانی متمانەیەك لە سەرجەم ئەو بازنانەی کەوە ئەتوان تێیدا بە شێوەیەك لە شێوەکان خزمەت بکەن. 40 ساڵ لە خەبات و قوربانیدانی یەکێتی لە پێناو مافەڕەواکانی گەلی کوردستان وای کردووە. ئەم حزبە لە ئێستادا لە تەواوی کوردستان و عێراق بەرابەرایەتی سەرۆک مامجەلال گرنگی و پێگەی خۆی هەببێت و ببێتە پارسەنگی یەکلاییکردنەوەی کێشای نێوان لایەنە سیاسیەکان و لە گۆڕەپانی سیاسیشدا بوونی یەکێتی بە زەرورەتێکی حەتمی بزانرێت. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. بەرپرسانی داری و گلنشینانی سنووری ناحیە